الحمد لله رب العالمین والصلاة والسلام علی رسول الله الامین وعلی آله وصحابته اجمعین اللهم ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. برا ئازیزەکانم لە پرۆگرامی زاد قۆناغی دووەم بابەتی تەزکیە و پەروەردە گەیشتوینەتە بابەتی الخوف. لاپەڕەی 26 مامۆستا سۆران فەرموو. الخوف كم أطلق الخوف من سجين في لذته وكم من عاق لوالديه رده الخوف عن معصيته وكم من عابد لله بكى من خشيته وكم من مسافر إلى الله رافقه الخوف في رحلته وكم من محب لله ارتوت الأرض من دمعته فلله ما أعظم الخوف لمن عرف عظيم منزلته إنما يخشى الله من عباده العلماء إن الله عزيز غفور. كم أطلق الخوف من سجين في لذته یەعنی چەندەها خەڵک هەیە گیرۆدەی گیرۆدەی لەززەت بووە یەعنی ڕابواردن سجنی ڕابواردن بووە بەڵام ترسی خوا وای کردووە کە ئازاد ببێ یەعنی ترسی خوا وای کردووە ئازادی کا لەو گیرۆدەی و لەو سجنی لەو کۆیلەیەتیە بۆ لەزەت و چێژەکان چەندێک خەڵک هەیە ئازاری دایک و باوکێدا بەڵام ترسی خوا وای کردووە واز لەو گوناحە بێنێ چەند عابد هەیە بەهۆی ترسی خواوە فرمێسک بە چاوەکانیە دێتە خوارەوە کم من مسافر الی اللە چەنەها کەس هەیە ڕێ یانی سەفەر ئەکا بۆ لای خوا لەگەڵ خۆیا کێ هاوڕێیەتی ترسی خوا چەندەها کەس هەیە. چەندەها کەس هەیە موحیبی خوایە یانی خوای خۆشەوێ زەوی تەڕەکا ترسی خوا وای پێکا فرمێسکەکانی زەوی تەڕەکا یانی ترسی خوا خۆی خوای خۆشەوێ کاتێ باسی خوا خوای بۆ کرێ یان کاتێ ترسێکی خوا دایەگرێ چەندی خوای خۆشەوێ لەولاوە بەڵام ترسەکە وای پێکا کە فرمێسکەکانی ئەوەندە زۆرن زەوی پێ تەڕەبێ. ئای چەند گەورەیە ترسی خوا یانی چەند عەزیمە چەند گەورەیە لای ئەو کەسانەی کەوا پلەوپایی ترس دەزانن چۆنە بۆیە خوای تەعالا فەرمێ انما یخشی اللە انما یخشی اللە من عباده العلماء بەڕاستی ئەو کەسانە لە خوا زۆر ئەترسن کەوا زیاد خوا ئەناسن زیاد لە خوا شارەزایان هەیە ان اللە عزیز غفور بەڕاستی خوای تعالی بەدەسڵاتە و لێبوردەیە. الخوف لغة الذعر والفزع وهو ضد الامن وفي الاصطلاح توقع حلول مکروه او فوات محبوب لعلامة مظنونة او معلومة ويستعمل في الامور الدنیویە والاخرویە. خوف یەعنی ترس، ڕاچەڵەکان، دژی ئەمنە. ئێستا تۆ کە ئەمن و ئاسایش داتەگرێ یان با بڵێین دڵنیا ئەبی، دڵنیایی یانی ئەمن یانی دڵنیایی، دڵنیایی لە مەک لە مەکری خوا، ها لە خوا دڵنیا ئەبی، ئەمە دژەکەی چییە؟ ئەوەیە لە خوا ئەترسی. معلومە؟ یانی خەوف و ئەمن دژ بە یەکن. تۆ نابێ لە ئەم لە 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 مەکری خوا ئەمین بی و نابێتیش ترسی خوا وات پێ بکا بێ ئومێد ببی. ئەبێ لە بەینی خەوف و ئەمنا بژی، هەردووکی خەوف و ڕەجا. ئەڵێ لە ئیستیلاحا لە لای زانایان ئەوە تەبعەن ئەوە لە لوغەی عەرەبیە، بەڵام لە ئیستیلاحا ئەوەیە کە دائیمەن ئینسان تەوەقوعی چی بکا ئەوەیە کە ناڕەحەتی یان ناخۆشیەکت بەسەرا بێ یان خۆشەویستی یەک خۆشەویستێکت لە دەست دەرچی ئەوە خەوفە خەوف ئەوەیە دائیمەن ترسێکت هەیە کە مەکروهێ بێتە سەرتا یان خۆشەویستێکت لە دەست دەرچی ئەوە پێی وترێ خەوف طبعا لعلامة مظنونة ئەو معلومە بەهۆی یعنی نیشانەیەلێکەوە کە نیشانەکان وەکو گومانن گومان یعنی گومانێکی زۆرت هەیە کە بەو بەهۆی ئەو نیشانەوە تووشی ئەوە بی یان گومانێلێکن کە لە 100% هینێکن علامەتێلێکن لە 100% یعنی وەکو بڵێ معلومە لە 100% و ئیسە بۆ نمونە هەر یەکێک لە ئێمە باسی مناڵمان کرد تۆزێ پێش ئێسە وتمان ئینسان ئەوەندە ناز نەداتە کاکە حاجی وتی من داوام کردوە لە خوای تعالی خوا بە مناڵ تاقیم نەکاتەوە دڵنیا ببین ئەبێ من ئەو کاتە وام وت دڵنیا ببین. بەهۆی ئەو عەلاماتانەوە کە هەیە کە مردن حەقە و دێتە سەر گشتمانە، دڵنیا ببین کەوا خوا تاقیمان ئەکاتەوە بە مناڵ مردن یان بە دۆست مردن یا بە خۆشەویست مردن. ئەگەر خۆ ئێمەش مردنی ئەوان نەبینین خۆ بە تەئکید ئەوان بەجێ تێڵین. ئەویش هەر ناڕەحەت وانیە ئیسا تۆ زۆر جار ئەڵێی خوا یا ڕەبی قەت مەرگت نەبینم ئاخر ئەمە ئەم دوعایە تەبعەن جۆرێکی نیشی تایە جۆرێک مەسڵەحەتیشی تایە تۆ حەز ناکەی مردنی ئەو ببینی ئێ بەس ئاخر ئەو مردنی تۆ بینێ ئینجا ئەو خەفەتە خوا بۆ مردنی تۆ بەجێهێشتنی تۆ بۆیە تەوەقوعی مەکروه و فەواتی مەحبوب یانی دڵنیابە یان تۆ ئەو بەجێ تێڵی یان تۆ ئەو بەجێ تێڵی یان ئەو تۆ تۆ بەجێ تێڵێ لەو یعنی ئەوە وە شتێکە سەتاسەد بەهۆی ئەو عەلامەوە تۆ دڵنیای ئەوە ڕوەدا کە مردن حەقە و لە سەتاسەد دێت هیچ مەجالێکی تیا نییە یا عەلامەیەکی مەظنون مەسەلەن بەهۆی زروفەوە بەهۆی وەزعێکەوە ئیحتیمالێ مەسەلەن بۆ نمونە شەڕێکە یان حاڵە حاڵەتێک دێتە پێشەوە ئیحتیمالێ مەسەلەن ئەو بکوژرێ ئیحتیمالێ مەسەلەن لە یەک دابڕێن ئەوەیش پێوترێ عەلامەی مەظنون کەوابوو هەم دوو حاڵەتە عەلامەیەکی مەعلوم یعنی لە سەتاسەد ئەو شتە هەیە یان عەلامەیەکی مەظنون کە لای زۆرەکەی ئیحتیمالێ تووشت بێ کەوابوو ترس چییە؟ ترس ئەوەیە کە لە ئیستلاحا لە شتێک ئەترسی لە دەستت دەرچێ یعنی بۆ نمونە ئەترسی هینی خوا لە دەست دەرچێ ئەترسی خوا لێ تووڕە ببێ ڕەحمەتی خوا لە دەست دەرچێ ئەترسی ڕەحمەتی خوات لە دەست دەرچێ یا ئەترسی سزای خوات توش ببێ ئەوە پێوترێ خەوف ئێمەش بابەتەکەمان ئەوەیە بابەتەکەمان شتی تر نییە ترسی تر نییە بابەتەکەمان ئەو ترسەیە کە پەیوەندی بە بینی تۆ خواوە هەیە یعنی ئەم لەیرە ئێمە کاتێ باسی ترسەکەین باسی ترسەکانی تر ناکەین لەیرە لەیرە ئێمە کاتێ باسی عیبادەتەکەین لەیرە باسی ئەو جۆرە ترسەکەین کە لە بینی تۆ و خوایە ئەوە زۆر گرنگە بزانین یانی بۆیە تۆ لێرە پرسیار ئەوەم لێ مەکە کاتێ من ئەڵێم ترس پێویستە تۆ حە لە خوا بترسی نابێ غەیری تو مەڵێ ئاخر مامۆستا هەیە مەسەلەن سەگە تاوی لێ بدا ترسێ یان هەیە مەسەلەن زاڵمێک پەنا نا ئێمە قەسمان ئەوە نییە ئێمە باسی ئەو خەوفاکەن کە عیبادەتە خەوفە حاڵەتە کوتوپڕەکانی سەر بۆ نمونە خوا نەکا تەقینەوەیە ببێ یا دەنگێکی گەورە ببێ هەمومان ڕاچەڵەکین ئەو معنای ئەوە نییە تۆ لە غەیری خوا ترسی ئەمە شتێکی تەبیعیە ئەمە حاڵەتێکی تەبیعیە هەموو کەسێک دەنگی زلە تەسیری تێکا ڕایە چڵەکێنێ معلومە بەڵێ مامۆستا سۆران. الخشیە خوف وزیادە. قال ابن عثيمين رحمه الله الخشية خوف مبني على العلم بعظمة من يخشى وكمال سلطانه. خەشیەت تۆزە پلەیەکی بەرزترە لە خەوف بۆیە نەیفەرموو انما یخاف ئەو ئایەتە کە انما یخاف اللە من عباده یعنی ان لێرە فەرمووی یخشا یخشا پلەیەکی بەرزترە لە یخاف. بۆیە خوای تعالی نەیفەرموو یخاف فەرمووی یخشا چونکە عولەما یخشون اللە نەک تەنها یخافون خەڵک بەعام بەعام خەڵک یخافون اللە بەس عولەما لەوەش پلەیەکی بەرزتریان هەیە عولەما لێرە مەقسەدمان نییە ئەو کەسە هەر کەسێک بێتە مەلا جاری وایە کابرا مەلایە و لە خوا ناترسی جاری وا هەیە مەلاش نییە بەڵام خواناسە زانیاری هەیە علمی هەیە بەهۆی هەر علمێکەوە ببێ خوا ئەناسێ بۆیە لەخوا زۆرتر ئەترسێ بەڵێ. وجوب الخوف من اللە، الخوف من اللە سبحانە وتعالی واجب من اهم من اهم الواجبات الشرعیە ومن اعظمها لما يترتب عليه من الآثار المهمە. خەوف لە خوا سبحانە وتعالی واجبە یەکێکە لە گەورەترین واجبات عیبادەتێکی گەورەیە. تۆ لە خوا بترسی، لە ترسی خوایا گوناح نەکەی، لە ترسی خوایا خۆت بگریتەوە لە حەرام، لە ترسی خوایا تاعەت و عیبادەتەکانت بە جوانی بکەی، لە ترسی خوایا بەزەیت بە خەڵکا بێتەوە، لە ترسی خوا یانی ئەمە عیبادەتێکی زۆر زۆر گەورەیە، ها کابرا ئەڵێ من ئەگەر لە ترسی خوایا نەبێ وا وا ئەکەم، ئەو کەلیمەیە خۆی بۆ خۆی عیبادەتە، ترسی خوایە وات پێکا کە ئەوە ئەوانە نەکەی. بەڵێ. والخوف من اللە دون غیر دون غیره شرط من شروط الایمان وقد امر اللە تعالی بافراده بالخوف وتعظیم مقامه جل وعلا فقال تعالی انما ذلكم الشیطان یخوف اولیاءه فلا تخافوهم وخافون. فلا تخافوهم وخافون إن كنتم مؤمنین. خەوف لە خوا نەک لە غەیری خوا شەرتێکە مەرجێکە لە مەرجەکانی ئیمان. خوای تعالی ئەمری کردووە کە ئینسان تەنها لە خوا بترسێ و مەقامی خوای لەلا گەورەتر بێ لە غەیری خوا. خوای تعالی فەرمێ انما یخشی انما ذلکم الشیطان یخوف اولیاءه. ئەوەیە ئەوە شەیتانە کەوا وا ئەکات دۆستەکانی خۆی ئەترسێنێ بۆیە تۆ مەترسن لە غەیری خوا نەترسن لە غەیری خوا لە ئەوان مەترسن بەڵکو لە خوا بترسن بۆیە لە ئەوان مەترسن لە خوا بترسن ئەگەر ئێوە ئیماندارن کەوابوو ترس ئەو ترسەی کە ئێمە باسی لێکەین ئەو ترسەیە کە تۆ قەناعەتت وابێ کە فڵانە کەس خوا نەخواست خوا پەنامان بدە مردن و ژیانی بەدەستە فڵانە کەس ڕزقی تۆی بەدەستە فڵانە کەس زەرەر و قازانجی بەدەستە ئەو ترسەیە کە ئەبێت تۆ لە تەنها لە خوا هەتبێ ڕاستە یعنی ئێستا زاڵمێک یان بۆ نمونە موسا عەلەیهی السلام کاتێک خوای تعالی ئەفەرمێ اذهبا الی فرعون انه طغی چی ئەڵێ؟ یفرط علینا ئێمە ئەترسین یعنی ئەترسین زوڵمان ئێبامان پێ بکە جا خوای تعالی تێگەینێت کە ئەو هەموو شتێکی بەدەست نییە ئەو لەوانەیە بتوانێت هەنێ شت بکە بەس ناتوانێت خوای تعالی لەسەرەوەی ئەوە ئینی معکما اسمع و ارا ئەوە لە مەرحەلەیەکا بوو موسا هێشتا نەگەیشتبووە پلەی ئەو پلەیەی کەوا بەڵام کاتێک کە گەیشتە حەدێک ئیتر تەواو ئەڕۆیشتە لای فیرعەون و لە فیرعەون نەئەترسا. بەڵێ. وقال تعالی، وإیای فارهبون. تەنها لە من بترسن. واذکر ربک فی نفسک تضرعا وخیفە. بەڵێ دائیمەن زکری خوای خوا بکە لە نەفسی خۆتا، تضرعا یەعنی ئەوپەڕی بە ملکەچیەوە، وخیفە یەعنی بە ترسەوە، کاتێ ئینسان زکری خوا ئەکا یەعنی ئیتر هەیبەتی خوا لە ناو دڵیا بێ کاتێ زکری ئەکا. وأما من خاف مقام ربه ونهی النفس عن الهوی. ئەمە یەعنی لێرە ئەم ئایەتە تەقریبەن ئەو مەعنایەمان بۆ دەرەخا کە ئێمە مەبەستمانە. ئەمما ئەو کەسەی کە لە مەقامی پەروەردگاری ئەترسێ، لە پلە و پایەی پەروەردگاری ئەترسێ، بۆیە نەفسی خۆی ئەگرێتەوە لە هەوا و ئارەزوو. ئەمەیە کە مەبەستەکەی ئێمە. یەعنی کابرا بەبێ ئەوەی خوای بینیبێ لێی ئەترسێ. هەست بە موراقەبەی خوا ئەکا، هەست ئەکا خوای تەعالا ئەو ئەبینێ، هەست ئەکا خوا چاودێرێتی، هەست ئەکا بۆیە خۆی ئەپارێزێ لە شتەکان. ولمن خاف مقام ربه جنتان. ئەو کەسانەی کە لە مەقام و پلەوپایەی پەروەردگاریان ئەترسن دوو بەهەشتیان بۆ هەیە. فالخوف من اللە تعالی اصل عظیم من اصول الدین لا یصح الایمان الا به وهو اصل التقوی ورأس الحکمە. ترسان لە خوای پەروەردگار بنەمایەکی سەرەکی دینی ئیسلامە و ئیمانی ئینسانیش تەواو نابێ ئیلا بە ترس ترسان لە خوا نەبێ و ئەسڵی تەقوا بۆیە ئێمە هەر کاتێ تەعریفی تەقوا ئەکەین یەکسەر ئەڵێین لە خوا بترسە بەس خۆی لە ڕاستیا خەوف بەشێکە یانی وەکو بڵێ بەشێکی سەرەکی تەقوایە ئەگینا تەقوا لەوە گەورەترە التقوی الخوف من الجلیل ئەوە یەکەمیانە بەڵام وعم والعمل بالتنزیل والاستعداد لیوم الرحیل والرضا بالقلیل ئەوانەشی هەمووی بەرەکەوێ بەڵام ئەسڵی تەقوا یانی ترسا یانی خوفە ترسان لە خوای پەروەردگارە و ڕەئسی حیکمە سەری هەموو داناییەک و عاقڵیەک ترسان لە خوای پەروەردگارە یانی ئەگەر ئینسان لە خوا ترسا لێی مەترسە ئەڵێ لەو کەسە بترسە کە لە خوا ناترسێ. یەعنی مەقسەد لێرە چیە؟ یەعنی مەقسەد کاتێ پێشینان وتویان لە کەسێ بترسە لە خوا ناترسێ یەعنی لە کەسێ بترسە خیانەتت لێ بکا، لە کەسێ بترسە لە پشتەوە خنجێرت لێ با کە لە خوا نەترسی. کەسێ لە خوا ترسا لێی مەترسە. کەسێ لە خوا ترسا بە پێی شەریعەتی خوا ئەجولێتەوە. شەریعەتی خوا ئەیجولێنێ. بۆیە خیانەت ناکا، بۆیە فێڵ ناکا، بۆیە درۆ ناکا. بیخەرە سەر دەخیلەی دوکانەکەت و مارکێتەکەت و ژێ ئەینت ترسی نیە. ئیستا تۆ ژنەکەت ئەگەر تەئمین بی لێی لە ماڵە پارەکەت داناوە هیچ ترست نیە چونکە ئەزانی 100% ماڵت ئەپارێزێ. ئەگەر کوڕەکەت لە خوا بترسێ ترست لێی نیە. ئەگەر شەریکەکەت لە خوا بترسێ ترست لێی نیە. چونکە تەئمینی. بەڵام ئەگەر لە خوا نەترسێ لێی بترسە. لێی بترسە یەعنی چی؟ ئەو کەلیمەی لێ بترسە وەک ئەو ترسەی یەکەم نییە. ترسەکەی خوا جیایە، ئەمەی لێی بترسە یەعنی لە خیانەتی بترسە. حەزەری لێ بکە یەعنی بە مانای حەزەرە. ئەو ترسە کە ئێمە لە کوردییا هەر یەک کەلیمە بەکار تێرین تێگەی؟ جاری وایە لە عەرەبیش هەر ئەو کەلیمە بەکار تێرین بەس ئەوە بە مانای حەزەرە. بە مەعنای خۆپاراستنە نەک بە مەعنای ئەو ترسە عیبادەتیەیە کە باسمان کرد. بەڵێ. قال الحسن رحمه اللە. إن المؤمن جمع إحسانا وخشية وإن المنافق جمع إساءة وأمنا. لا حول ولا قوة وقال ابن القيم رحمه الله منزلة الخوف هي من أجل منازل الطريق وأنفعها للقلب وهي فرض على كل أحد. ئیمامی حەسەنی بەسری ئەفەرموێ ڕەحمەتی خوای لێ بێ فەرموێ ئیماندار چاکە و خەوفی خوا هەر لەگەڵ یە کەس خەشیەتیش نەک خەوف چاکە یعنی چاکەکانە بەڵ هەر ئەترسێ بەس منافق خراپە ئەکا و کۆرە ئەڵێ خوا کەریمە ئەوەنەی نوێژنەکەرەکان ئەڵێن خوا کەریمە خوا بە ڕەحمە ان الله غفور رحیم قەت ئەهلی ئیمان نایەرن ئەوەنە بڵێن ئەهلی ئیمان دائیمەن ئەترسن لە شەدید العقاب چاکەیش ئەکەن بەسەر ئەترسن لە شەدید العقابەکە ئەوە وای پێیان کردووە زۆر چاکە ئەکەن بەس ئەوان نا ئەوان پاڵیان لێ داوەتەوە و ئەڵێن خوا غەفور ڕەحیمە قابیل خوا وا بکە قابیل خوا وا بکە. جا لێرە زۆر گرنگە هەر کەسێ ئیسە لە تەربیەتە لە ماڵا بۆ نمونە تەربیەتی ژنەکە تەربیەتی مناڵەکان ئەگەر بینیت زۆر ترسیان هەیە ترسەکە زیاد ڕۆیە وەکو ئافرەتێک کە ئەمڕۆ پرسیاری لە من کرد ئەڵێ چوار سەعات سێ سەعات چوار سەعات من هام لەسەر نوێژی عیشا ئەڵێ دەست ئەکەمە نوێژی عیشا تا سەعات یەک و نیم شەو من نوێژی عیشا تەواو نابێ هەر وەستاوم ومانە ئەمە زیاد لە حەد ئەترسی ئەمە ئەبێ چی بکەی ئەبێ لەو لاوە هینی کەی کاکە وا نییە بەو شێوە. وەڵا ئەگەر ئەوە پیاوی هەیە بڵێ وە غەڵەتی. ئەبێ شلی کەیتەوە ئەبێ شلی کەیتەوە بەڵام لە مقابلیشا ئەگەر کەسەکە بینیت بە یەک دەقە نوێژی عیشا ئەکا ئێستا خەڵک وایە دەقە و نیم مسابەقە ئەکا دەقە و نیمێ نوێژ عیشا ئەکا ئەوە ئەبێ بیترسێنی ئەوە ئەبێ بێتە خۆیان یانی زۆر زۆر گرنگە ئەم خاڵە زۆر زۆر گرنگە ئەگەر کەسێکیش لە وەسەتا بێ تەواو تر ئەو خۆی ئیشەکەی ئێمە وەسەتە ئیشەکەی ئێمە ئەوەیە کە لە بەینی ترس و لە بەینی هینایە ئەمنایە موسڵمان لەو بەینایە موسڵمانی ڕاستەقینە ئەوەیە کە خەوف و ڕەجائی وەکو یەک وایە چەند یەک ئەترسێ لە خوا ئەوەنەشە ئومێدی بە خوا هەیە. چەنێ ئومێدی بەخوا هەیە ئەوەنەش ئەترسێ لەخوا ئەوە زۆر زۆر گرنگە ئەگەر وابووین ئێمە ئەگەر وابووین دڵمان بە خۆمان خۆش بی ئەگەر وابین بەس ئەگەر وا نەبین بۆ لایە کە تۆزێ لامان دابێ زوو فریای خۆمان بکەوین چونکە ئەوە هەر لە دوای ئەم بابەتە بابەتی خەوفمان تاوکرد یەکسەر بابەت ڕەجا تێتە ناوە بۆ ئەوەی یعنی ئاگادارمان کاتەوە بەس خەوف پێش ڕەجاء بەس خەوف پێش ڕەجاء ئەبێ ئاگامان لێوی بەڵێ. منزلة الخوف. پلەوپایەی خەوف. الخوف من المقامات العلیا کما قال تعالی انما یخشی اللە من عباده العلماء ان اللە عزیز غفور لذا بلغها النبی صلی اللە علیه وسلم انی لاتقاکم للە واخشاکم له. كما كانت خشية الله تعالى في الغيب من أجل وأعظم المقامات قال تعالى يا أيها الذين آمنوا ليبلونكم الله بشيء من من الصيد ليبلونكم الله بشيء من الصيد تناله أيديكم ورماحكم ليعلم الله من يخافه بالغيب فمن اعتدى بعد ذلك فله عذاب أليم وقال تعالى إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. طبعا خەوف بەڕێزان پلەوپایەکی زۆر بەرزی هەیە انما یخشی اللە من عباده العلماء دائما ئەوانەی لە خوا ئەترسن ئەو کەسانەی کە زانان زیاتر خواناسن زیاتر لێ ئەترسن و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تەبلیغی کردووە یعنی یعنی ئەوەی باس کردووە کە مەسەلەی خەشیە مەسەلەیەکە مەقامی بەرزە بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە هەموومان زیاتر لە خوا ئەترسێ و لە هەموومان زیاتر خۆی ئەپارێزێ و هەروەها خوای تعالی ئەفەرمێ ئەی ئەو کەسانەی کە ئیماندارن ئەمە طبعا باسی حەجەکە ئەو کاتەی تۆ ئەچی بۆ حەج طبعا صید حەرامە صیدی بەڕی حەرامە ڕاوکردن. ڕاوکردن ئەفەرمێ ئەی ئەو کەسانەی کە ئیماندارن خوای تعالی تاقیتان ئەکاتەوە کاتی ئیحراما لەبەرتا تاقیت ئەکاتەوە بە بەردەمتا ڕێوی بە بەردەمتا مەسەلەن بۆ نمونە ئاسک بە بەردەمتا تەیر و تویر تێ توش حای لە حاڵەتی هینە ئەتوانی ڕاوکەی ليبلونكم الله بشيء من الصيد یعنی ئیمتحانتان ئەکا بزانم ئەو ڕاوەتە بزان ئەیگری بزان ڕاوەکەی حرامە ڕاویکەی بۆچی طبعا بە شەرتێکیش تناله أيديك حتا بەدەستتان بیگرن حتا بە تیرەکانتان ئەتوان لێیدەن ليعلم الله من يخافه بالغيب وا تاقیتەکاتەوە بزانم کێ لەخوا ئەترسێ بە غەیب سە کەس نییە کەس دیار نییە وانە تۆشینەکە لە بەردەست ئەتوانی بیگریت و برسیشتە ئەمە تاقیکردنەوەیە بەڕاستی تا خوا بزانێ کێ لێ ئەترسێ کێ لێ ناترسێ. فمن اعتدی بعد ذلک هەر کەسێک سنور ببەزێنێت. دوای ئەوە فله عذاب الیم. ئەمجا خوای تعالی ئەفەرموێ انما تنذر ئەی پێغەمبەری خوا تۆ کێ ئاگادارەکەی تۆ کێ بێدارەکەی تۆ من اتبع الذکر وخشی الرحمن بالغیب. ئی خۆی دائما یعنی قسە بۆ کێ ئەکرێ؟ ئیسە ئێمە ئەم ئایەتانە کە شەرحەکەین، ئەم بابەتانە کە باسەکەین، تەفسیری قورئانە، فقهە، شەریعەتە، تەزکیە، بۆ کێیە ئەمە؟ بۆ ئەو کەسەیە کە من خشی الرحمن بالغیب. یعنی تۆ بۆ ئەوە بەو کەسانە ئەو کەسانە قسە تاسیری تێکە. ئەگەر کەسێک باوەڕدار نەبێ هەتا بەیانی قسەی بۆ بکە ئیسفادەی نییە، لەی لاوە ڕوا لەو لاوە دەرەچێ. قسە تەئسیر لە کێ ئەکا؟ لەو کەسە ئەکا کە لە ڕاستیا لە خوا ئەترسێ. جاری وا هەیە یعنی تۆ ئەبینی کەسی وا هەیە وە شکڵ توێژی ئەمە یعنی ئەبێت چی بێت یعنی ئەمە بەڵام سەیرەکەی قسەی بۆکەی ئەمەنە قسەکان تەئسیرەکە چوو ئیماندارە لەناو دڵی ئیمانی هەیە. ڕۆژێکیان لە وتاری مەلایەکە دانیشتوین، مەلاکە وتارەکەی زۆر بەقەوەت نەبوو، هەر ئایەتەکەی و ئەیکردە کوردی و کوردیەکەیشی فرە مەزبوط نەبوو، یانی هەر ئایەتەکە و ئەیکردە کوردی، یانی هەنێ کەس لەو مەجلیسە ئەگریان، هەنێ کەس لەو مەجلیسە ئەگریان، هەنێ کەسیش گاڵتەیان هات بەوەی کە ئەگرێ. بۆچی ئەگری؟ یانی ئەو کەی قسەکانی ئەوەنە تەئسیرە؟ جا ئەویش ئەیوت قسەکان بۆیە من بۆیە ئەگریم نەک لەبەر خاتری قسەکەی ئەو، من ئایەتەکە ئەمگریێنێ نەک قسەکەی ئەو. من کاتی ئایەتم بۆ خوێنرێتەوە سەیر ناکەم کێ خوێنێتەوە، من کاتی حەدیسم بۆ خوێنرێتەوە سەیر ناکەم کاک ئازادە کاک دارایە کاک دڵشادە کێیە، ئەوە ئەوانە لای من نییە، مهم کێ نییە مهم چیم بۆ خوێنرێتەوە یعنی ئەوە مهمە ئە. آه إلى عظيم من تعصي. وانیە سەیری ئەوە مەکە جوانە ئەو قسەی ابن مسعود وابزانم ئەڵێ سەیری بچوکی گوناحەکە مەکە سەیری ئەوە بکە ئێستا گوناح هەیە بچوکە تۆ ئەیکەی وە جورئەتەوە ئەگوێی نادەیتێ جا ئەوە فەرمێ سەیری بچوکی گوناحەکە مەکە کەم گوناحە گوناحە بچوکە سەیری ئەوە کە تۆ مەعسیەتی کێ ئەکەی سەیری خوا بکە جا ئەوە زۆر زۆر مهمە ئەوە لەم حاڵەتە بەڵێ مامۆستا سۆران. أقسام الناس في الخوف من الله. بەڵێ خەڵکی جۆرەکانی یان بەشەکانی خەڵکی لە مەسەلەی خۆ یعنی ترسی خوا یعنی خەڵکەکە چەند جۆرن لە مەسەلەی ترسی خوایە بەڵێ. ترس لە خوا. لە مەسەلەی ترس لە خوا خەڵکی چەند جۆرن؟ الأول السابقون المقربون وهم الذين حملهم الخوف من الله تعالى على المسارعة في الخيرات والتقرب إلى الله تعالى بالفرائض والنوافل والورع واجتناب المحرمات والشبهات وقد أثنى الله تعالى عليهم بقوله إن الذين هم من خشية ربهم مشفقون والذين هم بآيات ربهم يؤمنون والذين هم بربهم لا يشركون والذين يؤتون ما آتوا وقلوبهم وجلة وقلوبهم وجلة أنهم إلى ربهم راجعون أولئك يسارعون في الخيرات أولئك يسارعون في الخيرات وهم لها سابقون. الثاني. الثاني المقتصدون وهم الذين حملهم الخوف من الله تعالى على اجتناب المحرمات وفعل الواجبات فهؤلاء هم المتقون المقتصدون. الثالث المفرطون الظالمون لأنفسهم من المسلمين وهؤلاء معهم أصل الخوف من الله تعالى بحيث يمنعهم من الشرك الأكبر وارتكاب ناقض من نواقض الإسلام وامتناع عن بعض الكبائر لكنهم لقلة خوفهم من الله تعالى يرتكبون بعض الكبائر ويتركون بعض الفرائض الواجبة والعياذ بالله فهؤلاء مذنبون مستحقون للعذاب بقدر ما وقعوا فيه من المخالفة وهم باقون في دائرة الإسلام. الرابع الغلاة المفرطون وهم الذين حملهم الخوف الشديد على نوع من اليأس من رحمة الله فهؤلاء مذنبون غلاة فلا يجوز للمؤمن أن ييأس من روح الله ولا أن يقنط من رحمته. بەڵێ خۆشەویستەکانم تەبعەن لە مەسەلەی ترسان لە خوا خەڵکی ئەبنە چوار بەشەوە لە مەسەلەی ترسان لە خوا خەڵکی ئەبنە چوار بەشەوە تەبعەن ئەمە زۆر زۆر گرنگە حەزەکەم تەنبیه بخەنە لای ئەم بابەتە وە سێ کتاب مەکەن. ئەم بابەتە. یعنی وا تەسنیفەکە بەم شێوازەتانێ. یعنی ترسان لە خوا. کۆمەڵێ خەڵکەن سابقن یعنی پێشبڕکی ئەکەن لە تاعاتە. خەڵکانێکن مقتصدن یعنی ها لە اقتصادیەکەن بە کوردەکەی. خەڵکانێکن ظالیمن یعنی زوڵم لە نەفسی خۆیان ئەکەن، لە نەفسی خۆیان نەک زوڵم لە موسڵمانان، زوڵم لە نەفسی خۆیان ئەکەن. خەڵکانێکیشن مفریطن. تووشی ئەزموون. یعنی ئەمە زۆر گرنگە. جۆری یەکەم سابقون الاولون، ئەمانە کێن؟ ئەمانە خەڵکانێکن ترسی خوا وای پیان کردووە نەک تەنها فەرزەکان بەجێ دێنن، نەک تەنها خۆیان لە حەرامەکان ئەپارێزن، بەڵکو لەوەیش تێ ئەپەڕن. یانی ئەگەنە ئەوەی کە فەرزەکەن و سوننەتیشی لەگەڵا ئەکەن، زیادەش ئەکەن. حەرام ناکەن و بگرە نەک حەرامیش ناکەن، مەکروهیش ناکەن. ئەمە پێیان ئەوترێ سابقون بالخیرات. ئەمە پلەیەکی بەرزە و صالحین، صدیقین، شهداء، نبیون. ئەمە زۆر گرنگە یعنی بەڕاستی. بەشی دووهەم مقتصدە. مقتصد کێیە؟ مقتصد ئەوەیە کە یعنی ترسی خوای هەیە بەس ترسەکە نەگەیشتۆتە حەدی بگەێنتە سابق، بەڵکو ترسەکە لە حەدێکایە کە فەرزەکان بە جوانی جێبەجێیەکە. یەک فەرز نایە لە بفەوتی بەڵام ناتوانێت سونەت بکە. حرامەکانیش بە کاملی وازی لێ هێناوە بەڵام ناتوانێت خۆی لە مەکروهات بپارێزی. ئەمەش پلەیەکی ترە کە پێ ئەوترێ المقتصد. پلەی سێیەم خۆشەویستەکانم پلەی ظالم لنفسه، کەسێکە زوڵمی لە نەفسی خۆی کردووە نەک لە خەڵکی، ئاگاتان لێی بێ. ئەم کابرا عەینەن مسوڵمانە، عەینەن موحدە، ئەسڵەن شیرک بۆ خوا قەرار نادا، ئەسڵەن شتێک ناکا لە دائیرەی ئیسلام دەریکا، وەلاء و بەرائی زۆر چاکە. وەلائی بۆ موسڵمانان و بەرائیشی لە کوفر و لە شەیتان زۆر چاکە لەو بوارە حەتا لە زۆرێک لە کەبائیرەکانیش خۆی ئەپارێزێ بۆ نمونە هەرگیز نابینی مەعسیەتی مەسەلەن بۆ نمونە ئازاری دایک و باوک بدە نابینی عەرەق بخوا نابینی مەسەلەن زینا بکە نابینی مەسەلەن بەڵام ناتوانێت لە هەمووی خۆی بپارێزێ بۆ نمونە یعنی غەیبەتەکە بۆ نمونە یعنی نەوعێک گاڵتە و گەپی هەیە احتمالێ مەسەلەن بۆ نمونە نوێژەکان نوێژی بەیانی بڕوا خەڵسی خەفەتی بۆ ناخوا احتمالێ ئەگەر حەت تۆزێ ناڕەحەت ئا تۆزێ هینێکی بێ ڕۆژی ڕەمەزان نەگرێ یعنی ڕۆژێکی دوو ڕۆژی بڕوا یعنی وەکو چۆن بڵێ زۆر گرێ یعنی لە 100% نییە ئەم کەسە بەهۆی ئەو تاوانانەوە یا بەهۆی فەوتانی ئەو فەرزانەوە کە کەم تەرخەمەتیایە ئەمە مستحقە بەقەدەر ئەوەنە عەزاب بدرێ مستحقە بەقەدەر ئەو گوناحانە یان ئەو کەم تەرخەمی لە فەرزەکان عەزاب بدرێ بەڵام لەگەڵ ئەوەیش ئەمە هەر مسوڵمانە احتمالی ئەوەنە عەزاب بدرێ بخرێتە جەهەنەمەوە دوای ئەوەیشە بهێنرێتەوە بەهەشتەوە طبعا مە شتێکی بە ئاسان مەیگرن یعنی بەڕاستی یەک لەحزە یەک چرکەیش لەناو ئاگری جەهەنەما شتێکی ئیعتیادی نیە یەک هەر تۆ لە ڕۆژی قیامەتا خوا تەماشات نەکا و بە توڕەیی تەماشات بکا لە خۆیەوە خۆی بۆ خۆی بەسە بۆ ئەوەی ئینسان یعنی یعنی حەتا ما نەوێرێ گوناه بکا هەر بەس خوا بە توڕەیە تەماشات بکا بەس یعنی خر زۆر زەحمەتە وانە کورە ئەعرافیش بی هەر ئەعراف ها ئەعراف 50 بە پەنجایە و ئەصحابی الأعراف چاکە و خراپیان بەرامبەر بە یەکە. یعنی بیر کەرەوە بڕۆ بخوێنەوە سورەتی ئەعراف لەسەرەوە دابەزیە یعنی بزان چی حاڵێکیان هەیە لەم لاوە سەیری بەهەشت دەکەن تەماحیان هەیە بخرێنە بەهەشتەوە لەو لاوە سەیری جەهەنم ئەکەن 50,000 ساڵ تر ئەمان لەم حاڵەتان سەیری جەهەنم ئەکەن خەریکە زیڕ ڕاکەن یعنی ئا لەو حاڵەتەن. بەشی چوارەم ئەمە زۆر خراپە. ئەوانەن کە مەیئوسن لە ڕەحمەتی خوا یانی تا یانی بێ ئومێدی وای کردووە هیچ ئومێدێکیان نەماوە هین بوون تاقەتی عیبادەتیان نەماوە و طبعا بێ ئومێد بوونیش لە ڕەحمەتی خوا بەڕاستی زۆر خەتەرە ئینسان نابێ بێ ئومێد ببێ ڕاستە ترس یەعنی ترس زەرورە بەڵام لەو لایشەوە بێ ئومێدیشی لەگەڵا بێ. لە خوای تەعالا چەند جار باسی کە باسی جەهەنەممان بۆ ئەکا یەکسەر باسی باشیشمان بۆ ئەکا. خوای تەعالا کە ئەفەرمێ خوای تەعالا شدید العقابە پێشایش فەرموویەتی اللە خوا غەفور و ڕەحیمە. بۆیە ئەبێ ئێمە ئاگامان لە خۆمان بێ زیادە ڕەوی نەکەین. داواکارم لە خوای تەعالا بۆ خاتر ناوە جوانەکانی خۆی ڕەحممان پێ بکا دامەزراومان بکا. خوای تعالی لە سابقون الاولون حسابمان بۆ بکا. ئەگەر داواتان لە خوا کرد فاسألوه الفردوس الاعلى، پێغەمبەر فەرمێ صلی الله علیه وسلم. جا ئینسان تەماحی ببێ، یعنی لە مەسەلەی بۆ لە دنیاە تەماحمان هەیە، بۆ لە دنیا ئێمە هەموومان منافەسەکەی خانووەکەمان جوانتر بێ، سیارەکەمان جوانتر بێ، وانە پلەکە و شەهادەکەمان بەرزتر بێ. ئەی بۆچی لە قیامەتە بۆ قیامەت ئێژین کورە یا الله ظالم لنفسیش بێر چاکە، دەی مقتصدیش بێر باشە، ئەخر نایە وابی. هەنێ کەسێ کورە ئەڵێ بابە من لە هەر شوێنێک بیا تۆزێک بەس بە شەقم تێڵ نەدرێ، بەس شەقم تێڵ نەدرێ، ئاخر نابێت و ئەوەنە بەخوا و کەسێ بە تەما بێ بەس شەقی تێڵ نەدرێ شەقی شەخوا. بۆیە ئەبێ ئاگات لە خۆت بێت و وریای خۆت بی.